من پێم وایە ئەو بابەتە ڕەنگە زۆر لە لایەنە سیاسی کوردستانیەکان و شەقامی کوردی و لایەنە سیاسیەکان یەکان گیر بکاتەوە، هەروە لە زۆرە پارتە سیاسی عراقیە نیشتیمان پەروەرەکان یەکان گیر بکاتن. من پێم وایە ڕوبە ضرت نافعە ڕەنگە ئەوە بە قازانجی گەلانی عراق و بە خەڵکی کوردستاندا تەواو بێتن، بەڵام ئەو قوربانی ئێمەش لە لقی پێزنامانن ئەوەش قوربانی خەڵکی کوردستان، مەدیارە خەڵکی کوردستان زۆر لەوەی تەصحیاتی گەورەتری داوە. ئەوەی کە باسی شتکرد عالەمی کوردستان، عالەمی کوردستان لەسەر بارگاکاندا بارگاکە سوتێندرا، دەمەوێت شتێک بۆ بنێرانی تەلەڤیزۆنی ڕوودا و ڕوون بکەمەوە. ئەو جێرە شێوارەیە کە هاتن لە ناو سەیارەکانی خۆیاندا عالەمی کوردستانیان پێبوو، عالەمی پارتیان پێبوو، ڕسمی سنبلەکانی ئێمەیان پێبوو، چونکە ئێمە لە بارگاکاندا هیچ بە هیچ نەوعەیەک فلێکس بەکار ناینین بۆ عالەمی کوردستان، بۆ عالەمی پارتی، بۆ ڕسمی بۆ وێنەی سەرکردەکانماندا. یعنی ئەوانە بە جاهزی هاتبوون، موادی حاریقان پێبوو، بەنزینیان پێبوو، بە زۆری کانون دۆکەن. بەڵام هەر ئەوە بە خەڵکی کوردستان بە کوردستانیان دەڵێم، عالەمی کوردستان هەر دەبێت لە سەر باڵەخانەکان، عالەمی کوردستان ئاڵای کوردستان هەر دەبێت لە وڵاتێکی سەقامجیدا هەڵبدرێتن. وڵاتی عالەمی کوردستان شایستەی ئەوە نیە.